زۆر کەس هەیە ئەگاتەوە ئامانجی کە خۆی لە کاتی کێش دابەزانە، بەڵام زۆر کات ماکی تر لەسەر جەستەی دروستە بێ. یەکێک لەوانە کە تۆ قەڵەوە بیت و دوایەوە کێشی لەشت وردە وردە دابەزێ، زۆر کات لە پێستا هەست بەواکەی کە پێستەکە بە جۆرێ لە جۆرەکان خەت خەت بووە، یاخود پێڵێن کشانی پێست. جا ئەمە لە خانمانی دووگیانیشا وایە ئاریە، ئەو خانمانەی کە لە قۆناغی دووگیانیان، ئیتر لە دوای دووگیانیەکەش هەستەکات، لە دوای ئەوەی کە مناڵەکە لە دایکە بێ هەستەکا بۆ نمونە سکی خەت خەت بووە یاخود پێڵن کشانی پێست، وابزانین ئەمانە بەهۆی چیەوە ڕوئەیات. تەمەنیش هەیە کە ئەمانە تیا ڕۆیات باسێکەین دواتر. تەمەنیش کاریگەری هەیە. ئینجا بابزانین ئاخۆ تا ئێستا هیچ جۆرە لەیزەر و کرێماتێک هەیە بۆ لابردنی تەواوەتی ئەم جۆرە کشانی پێست و خەت خەت بوونی پێست. ئینجا بۆی کە بە چڕوپڕی لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین ئەمڕۆ بە خۆشحاڵیەوە زۆر بەڕێز دکتۆر بەڵێن بەرزان کە بەڕێزیان پزیشکی پسپۆڕن لە نەخۆشیەکانی پێست و جوانکاری، وەڵامی سەرجەم پرسیارەکان لە بەڕێزیان وەرەگرین. بەیانی باش دکتۆر گیان، زۆر بەخێر بێی سەرچاوان. دەستان خۆش بێت. بەخێر بێی دکتۆر گیان. سوپاستانەکەم. بەخێر بێی دکتۆر. بەخێر بێی. دکتۆر هێڵی کشانی پێست یاخود خەت خەت بوونی پێست مەبەست لەمە چییە؟ بەڵێ خۆی زیاتر لەو یانی ئێمە لەناو پێستمانە چەند ڕیشاڵێک هەیە، کۆلاجین، ئیلاستین، بە تایبەتی کۆلاجین، کاتێک کە بۆ لە کاتی حەملا بێ یا لە کاتی قەڵەوی زۆرا بێ، بە تایبەتی کە لە پڕێکا ئەوە ڕووەیە، ئەو پێستە چۆنەڵی ئەو کۆلاجینە تەحەمولی ئەو زەختە زۆرە ناکا، وەکو شێوە دڕانێک لە پێستەکە ڕووەیە، بۆیە ئەو خەتە دروستە بێ. خەتەکە یەکەم جار سوورە. وتت لە پڕێکا وانیە؟ یەعنی زیاتر لەو کاتانایە کە لە ماوەیە ماودایەکی کەمە شتەکە ڕۆیا، بۆیە لە کاتی حەملا سەیرەکەی کە لە پڕێکات خانمەکە ورگی گەورە ئەبێ زیاتر لەو کاتانە، یا کەسەکە کە لە پڕێکا قەڵەویەکی زۆری بۆیە لەو کاتانە زیاترە. کاتاوانی وەرزشی ئاسیش نەکەن ئەوانەش بەڵێ تیانا دەرەکەوێ وانیە ئەوانیش دکتۆر؟ معەڕەزن بەڵێ لەو شوێنانەی کە بە تایبەتی لای biceps و یا لە قاچە. ئەو خەت خەتانە زۆرە بینین و هەروەها لەو گەنجانەی کە لە پڕێکات یا با بڵێن نەها لە کاتی گەورەبوونە گەشەیەکی زۆر ڕۆیە بە تایبەتی لە پشتا ئەو خەتانە زۆرە بینین کە شتێکی فسیۆلۆجی ینی شتێکی وەکو نەخۆشی نییە، بەڵام دوای شوێنەکەی دیارە بێ. پێویستی بە چارەسەرە بێ و کاتە. باشە شوێنەکەی کە ئەڵێی دیارە بێت وەکو نیشانە نیشانەی هەیە؟ با بڵێین ئەم نیشانەکە خەتانە چیە بڵێین سوورن لەس قاوەیین چین؟ یەکەم جار وەکو هەر نیشانەیەکی تر سوورە کە تەقریبەن 6 مانگی یەکەم بە خەتێکی سوور دەرەکەوێ و شوێنەکەشی وەکو خەت خەتێکە بێت، پاش ئەو 6 مانگە ڕاست پێ بێ جێگە. زۆر باشە دکتۆر چ بەشێکی جەستە زۆرتر توشی ئەم کشانی پێستە ئەبێت وەک لە چاو بەشەکانی ترا؟ بەڵێ ئەو بەشانەی کە زیاتر وکتمان ئاوساوی تیا ڕوئەیە یا کشانی تیا ڕوئەیە و نە لە خانمانە ئێمە زۆرەی بینین لە ناوچەی ورگا ئەو شوێنەی کە کشانەکەی تیا ڕوایە لە گەنجە sprout ی پێڵێن لەو کاتەی کە باڵغە بێ و باڵای بەرزە بێ لە فترەی بڵین 14 ساڵی بۆ 18 ساڵی یا 12 ساڵی بۆ 14 ساڵی کە لە فترەیەکی کەمە باڵای بەرزە بێ لە بەشی خوارەوەی پشتا عادەتەن ئەو خەتانە بینین و هەروەها لەو کەسانی کە کەمال سامەکەن بەرزکردنەوەی قورسایی کە ماسولکەکانیان زۆرە کشێ ئەو خەتانە لە پێستا لە بەشی پێشەوە یا لەسەر سنگە لە قاچە لەوانە ئەبینرێت. باشە دکتۆر هۆرمۆنەکان بە گشتی کاریگەریان هەیە لەسەر دروست بوونی ئەم کشانی پێست و خەت خەت بوونی پێستە؟ هۆرمۆنات ئەتوانین بڵێین ئەگەر هۆرمۆنەکە بۆ نمونە لە ئەو کەسانەی کە لەو کاتایە کە باڵا بەرزە بێ یا با بڵێین باڵغە بێ لەو کاتە هۆرمۆنەکان وا بکا کە باڵا و هینەکە بەرز بێتەوانێ بۆی هەیە ئەو حاڵەتە دروست کا. گینا بە شێوەیەکی گشتی هۆرمۆنەکان ئەو کارە ناکەن. زیاتر پەیوەندی بە چیەوە هەیە؟ پەیوەندی بۆ حاڵەتە هەیە کە باسمان کرد. بەعزێ لە دەرمانیش هەیە ستیرۆیدەکان ئەوانەی کە بە کرێمیش زۆر جار بەکارهێنرێت. ستیرۆیدەکان و کرێمات و یعنی ستیرۆید بە injection یش بە لێیان بە دەرزیش ئەمانەش ئەو حاڵەتە دروستەکەن بەڕاستی. ئەوە anabolic steroid ی پێڵێن، یعنی زیاتر ئەوش بەشێک لەوانەی کە کەمالەچان بەکاریەنن. یاخود هەنێجار بۆ نەخۆشیش کە بەکاریەت ئەوە یەکێکە لە ماکەکانی. ئەگەر تۆ وتت حاڵەتەکە حاڵەتێکی فسۆلۆجیە یانی واتە شتێکی ئاسایی وانیە؟ ئەتوانی بڵێی ئاساییە نەخۆشی نییە نەخۆشی نییە بۆی هەیە هەموو کەسێ تووشی بێ ئەگەر ئەو حاڵەتە ببێت. ئەو ماوەی کە دەرئەکەوێ ئەکرێت بۆ نمونە بکرێم و هەندێک بابەت پەنای بۆ بەرین کەمی کەینەوە یان بنەبڕەکرێ؟ بەڕاستی تۆزە بە کرێمات قورسە یانی ئەوەی کە ئێمە تێبینیمان کردووە کرێماتمان بەکارهێناوە سوودێکی زۆر گەورەی نەبووە بەڵام ئەگەر لە بیدایەتی حاڵەتەکە لەوە چێ هەرچۆنێ بێت بە کرێمات دەست پێ بکرێت تا ڕادەیەک کەم بکرێتەوانێ ئەگینا دوایی پێویستی بە ئیشی زیاتر هەیە بە لەیزەر بێ CO2 بێ یا RF بێ ئەوانە جۆری CO2 جۆرێکی لەیزەرە RF radio frequency ە ئەوانە بەکاریەت زیاتر بۆ توندکردنەوە و تەحفیزی کۆلاجینە یانی بۆ دروستکردنەوەی کۆلاجینە ئەوانە ئیسفادەی زیاترە. باشە دکتۆر ئەم هێڵی کشانی پێستە تەنها بابەتێکی جوانکاریە کە بۆ نمونە کەسەکان پێیان ناخۆشە یاخود ئەگەری ئەوەی هەیە کە کێشەیەکی تەندروستیشی لە پشتەوە بێ کە وەکو نیشانەیەک دەرکەوێت لە کەسەکانا؟ هەنێ جار وەکو ئەکرێ وەکو نەخۆشی بێ هەنێ جار وەکو وتم ئەو ستیرۆیدانە یا ئەو دەرزیانەیە کە بەکاریە یانی دەرزیەکە لەوە چێ بۆ حاڵەتێکی تەندروستیش بەکاری بێنێ بۆ حەساسیەتێ یا بۆ هەوکردنێ بەکار بێت بەڵام یەکێ لە ماکەکانی ئەوە بێ بۆیە زیاترینی کە دەرەکەوێ بەڕاستی وەکو حاڵەتی تەجمیلی ئەمە تعاملی لەگەڵاکەین باشە بۆ ئەوەی ئاسەوارەکەی کەم بکەینەوە. هێڵە کۆنەکان لەگەڵ هێڵە نوێکانە لە ڕووی ڕەنگەوە بە تایبەتتر توانرێت جیا بکرێتەوە بۆ نموونە پێوی دیارە کە هێڵێک چەند ساڵێک بێت لەم کەسەیا دروست بووبێ لەسەر پێستی لەگەڵ چەند هێڵ و کوشانێکی ترا کە نوێ بێت؟ بەڵێ بەڵێ ئەگەر شەش مانگی یەکەم بێ عادەتەن سوورە جێگەکە و دوای شەش مانگ ئیتر سپیە بێ. لەو شەش مانگی یەکەما چارەسەرەکان ئاسانترە بێت ئەگەر تۆزێک گەر زووتر دەست پێ بکرێ باشترە دوانەکەوێت چارەسەری باشترە هەتا زووتر بی یەکەم جار بە کرێمات دوای ئەوە گەر چارەسەری نەبوو تر دەسەبین بۆ لەیزەر و کۆمەڵە شتی قورستر. باشە یانی بەپێی ڕێژەی هەیە با ڕێژەی سوور بوونەوەکەی یان سپی بوونەکەی ڕێژەی هەیە تۆ پێی ئەڵێی بەسم بە نەخۆشێک ئەڵێی فڵانە کرێم بەکار بێنە بۆ ئەوەی ئەمە کاڵ بێتەوە چاک بێ یان چۆن چۆنیە لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێ ئەو ڕێژەیە؟ ڕێژەکە ئێستا بۆ نمونە زیاتر بڵێین ئەگەر تۆ لە کەسێکی دوو خانمێکی دووگیانا بێ زیاتر لە ناوچەی ورگیایەتی ئەو ناوچەیە کە ئەکشێت لەبەرەوە تۆ بێت لەویا دەستکەی بە چارەسەرەکە کرێماتی زیاتر anti stretch mark ە خۆی stretch mark ە کە کۆم کۆلاجین و کۆمەڵێک مادەی تری تایە کەوا ئەکا ئەو پێستەی کە کشاوە بەڵێ ئەو پێستەی کە کشاوە تۆزێک کەمی کەیتەوانێ وای لەکەی کەمتر دەرکەوێ و دوای فترەیەکیش کە ئەیبینیتەوە ئەگەر هاتوو ئەوەش نەبوو هۆی ڕێگری لێی ئەو کاتە دەسەبین بۆ لەیزەر و کۆمەڵێک بابەتی خانمان دوای لەدایکبوونی مناڵەکە ئەو چرچیە ئەمێنێ ئەو با بڵێن کشانە ئەمێنێ نەک چرچیە. کشانەکە خۆی سەیری کە بڵێین ئەو شوێنە یەتەوە یەک بچووکە بێتەوە بەس شوێنی stretch mark ەکە عادەتەن دیارە بێ بە تێپەڕبوونی کات وردە وردە کەمترە بێتەوانێ وەکو یەکەم جار زۆر دیار نییە لە زۆربەی حاڵەتەکانە هەنێ جاریش بۆی هەیە یعنی کشانەکە زۆر بوو بێ یا ئەوانەی کە با بڵێین کۆمەڵە حاڵەت هەیە ئاوی مناڵەکە دەوروبەری مناڵەکە زۆر بووە بۆیە کشانێکی زۆر بووە یا بڵین دوانە بووە کشانەکە دیسان زۆر بووە لەو حاڵەتانە زیاتر دیارە حاڵەتی. دکتۆر بۆچی لە هەندێک کەسا لە کاتی ئەم کشانی پێستەیە ئەبینی سەرەتا لەسەر پێستەکە دیارە هەستەکەی کە پێستەکە ئەم کشانی پێستەی تیا ڕوویاوە بەڵام لە دوای ماوەیەک بەبێ بەکارهێنانی چارەسەریش وردە وردە پێوەی نامێنێت، ئەمە جیاوازی چیە لەگەڵ کەسێکا کە لەگەڵیا بەردەوام بێت ئەم خەت خەت و کشان بوونی پێستە؟ خۆی وەک وتمان لە بیدایەتا سوورە عادەتەن زیاتر دیارە بەڵام وردە وردە بە تێپەڕبوونی کات ڕەنگەکەی ئەگۆڕێ و هەروەها ئەگەر ئەو زەختەی نەما وردە وردە پێستەکە یەتەوە یەک ئەو کشانە زۆرە کە لە بیدایەتا دیارە کەمترە بێتەوە بەرەو بە تێپەڕبوونی کات وردە وردە کەمتر دیارە پێوەی بەڵام هەر ئاسەوارێکی بەسیت بەجێڵێەوە نییە بڵی لە ساسە بگەڕێتەوە دۆخە ئاسایەکی لە ژنان و پیاوانە بە هەمان شێوازە دکتۆر؟ هەمان. میکانیزمە بالضبط هەمان میکانیزمە فەرقی نییە بەس ئیتر ئەوەیە وەکوتمان لە خانمانە زیاتر لەو شوێنانەی کە هینە هەتا و کەسانی کە زۆر قەڵەون پێستیان ئەکشێت ئەو حاڵەتیان هەر بە هەمان شێوە تووشە بێ چونکە ئیتر ئەو پێستەکە تەحەمولی ئەو زەختە زۆرە ناکا ئەو حاڵەتە دروستە بێت. باش لە کەسی زەعیف باشتر نیە وەکو لە قەڵەویە بۆ یەکەم جار باسی سوودێکی قەڵەوی بکەین بۆ کشانی پێستە. کشانەکە نا ئەگەر قەڵەو بێ زیاتر ئەکشێ وەنیە؟ بەڵێ. لەمە شار کەسی زەعیف شانسی زیاترە. باشە دکتۆر ئەی تیشکی خۆر تا چەند کاریگەری هەیە لەسەر هێشتنەوە و گۆڕینی ڕەنگی ئەو کشانەی کە لە پێستەکەیا دروست دەبێ. لەوە چێ لە بیدایەتا بە تایبەتی شەش مانگی یەکەم ئەگەر خۆریش لێیە زیاتر سوور بوونەوە و ئەو حاڵەتەی بۆ دروست بێ دوای فەترەی شەش مانگەکە وردە وردە کەمە بێتەوە خۆی هەر بەرەو سپێتیە چێ وەکو هەر برینێکی تر باشترە ئەو کاتە. لایف ستایل و شێوازی ژیان چ کاریگەریەکی لەسەر ئەم کشانی پێستە هەیە؟ یانی مرۆڤێک کە تووشە بێ. چی بکا یانی کەمتر خۆی باتە بەر خۆر ئاو زۆر بخواتەوە چی بکا شێدارکەرەوە بەکار بێنێ. خۆی هەر ڕێگری لێکردنی شتێکی باشە کە لە بیدایەتەوە تۆ بۆ نەگەر قەڵەویەکی زۆر زۆر نەبێ عادەتەن پێست توانای کشانی هەیە و یەتەوە یەک بەس ئەگەر قەڵەویەکە لە ڕادەیەکی تەحەمولی پێستا نەما ئیتر کشانەکە ڕوو ئەیا لەبەرئەوە ئەوەیە کە کشانێکی زۆر نەبێ وەرزش کردن. کەمکردنەوەی سترێس، بزەبت ئاو خواردنەوە گەر کەسەکە hydration بێ، بەڵام وەک وتمان هۆکارە سەرەکیەکە کشانەکەیە، گەر کشانێکی زۆر بێ ئیتر تەحەمولی پێستەکە لەویا ئەوەستێ بەڕاستی. یانی بۆ نمونە یاریزانێک کە یاریزانی ئاسنە، بۆ نمونە زۆر جار ئەوان بە خێرایی ماسولکەکانی جەستەیان وان ئەگۆڕێ، ڕەنگە تووشی ئەم حاڵەتە ببن. بەڵێ تووشە بن. شتێک هەیە ئەوان بپارێزێ پێشوەخت؟ بۆ نمونە بە ڕاهێنان ئەتوانێ نەیەڵێ ئەو کشانە دروست بێ یان بە کرێم و هەندێک بابەتێ تۆزە قورسە تۆزە قورسە ئەگەر زۆر کشانەکە ڕوویە لە ئاستی پێستەکە لە تەحەمولی پێستەکە زیاتر بوو ئیلا ئەو حاڵەتە ڕووەیە بەڵام ئیتر خۆپارێزیەکە لەوە چێ زیاتر لە کرێماتێ بەکار بێنێ بەڵام ئەوەش بەڕاستی زۆر ئیسفادێکی گەورەی نییە ئیلا ئەگەر کشانەکە لە قودرەتی پێستەکە زیاتر بوو ئەو حاڵەتە ڕوئەیا. باشە دکتۆر ڕێژەی بوونی ئاو لە جەستە هیچ کاریگەریەکی هەیە لەسەر ئەم دروست بوونی کشانی پێستە؟ دائیمەن hydration بۆ پێست یانی بڵێین کەسەکە گەر وشک نەبێ و پێستی یا با بڵێین ئاوی زۆر خوارد بێتەوانێ سوودی خۆی هەیە بۆ پێستەکە کەوا کاک ئیتر کۆلاجین و ئیلاستین وانەش هەموویان لە ناوەندێکی شلان hyaluronic acid بۆ نمونە یەکێکە لەوانەی ئیسفادەی هەیە لەبەرئەوە hydration باشترە لەوەی کە dehydrated بێ بەس وەکو وتمان ئێمە هۆکارە سەرەکیەکە چیە کشانەکەیە لەبەرئەوە بێ ئێمە هۆکارە سەرەکیەکە لابەین حاڵەتەکە زۆر زۆر کەمە بێتەوە. بۆ ماوەیی و جین و ئەم بابەتانە هیچ کاریگەریەکی هەیە لەسەر ئەمە بۆ نمونە کەس. بەڵێ بەڵێ جاری وا هەیە بۆ ماوەیی ئەگەر لە عایلەکە هەبێ وانیە ئەویش پەیوەندی بە وەک وتمان کۆلاجین و جۆری پێستەکەوە هەیە. گەر کۆلاجینەکە خۆی کۆلاجینێکی هین بێت زووتر بە کشان تەئسیری تێکرێ کە لەوەچێ لە عایلە هەبێ بە تەکید زیاتر لەو عایلە زیاتر دەرەکەوێت لەوەچێ لە عایلەیەکی ترا قەڵەویەکی زۆریش هەبێ ئەو حاڵەتە کەمتر بێ یا نەبێت. باشە دکتۆر خانمانی دووگیان لە قۆناغی دووگیانیە زۆر کات هەندێک کرێمات هەیە ڕەنگە بە نرخێکی زۆر زۆر گرانیش بیکڕن بڵێن بۆ ئەوەی کە لە دوای قۆناغی دووگیانەکەیە ورگمان تووشی ئەو کشانە نەبێت ئەگەری ئەوەی هەیە لەو کاتانەیە بۆ نمونە ئەم جۆرە کرێماتانە فریای ئەو خانمە کەوێت و دواجار ورگی بەو شێوازەی لێنێت؟ لە بیدایەتا گەر دەست پێ بکا باشترە بەڕاستی لەوە چێت نەتیجەیە بێنێ بەس ئەوەی کە تێبینیمان کردووە نەتیجەیەکی زۆر زۆر گەورە نییە. دڵخۆشکەر بێ بەڕاستی بەڵام هەرچۆنێ بەکاری بێنێ تۆزە کەمی کاتەوانێ وە دوای ئەوە ئەگەر هەر حاڵەتەکە بەردەوام بوو کاتە توانین شتی تری بۆ بکەین. باشە دکتۆر بینیمانە مەسەلەن ئەو کەسانە کە تووشی ئەم حاڵەتی کشانی پێستە ئەبن بە لێزەر زۆر جار پەنا بەنە بەر بەکارهێنانی لێزەر لێزەر هەر بەڕاستی هیچ نەبێت ڕەنگ و بابەت و ئەم بابەتە چارەسەرەکە یان شتێک کاڵتری ئەکاتەوە. کەمی ئەکاتەوە ئەویش ئا بە تەئکید نابڵێن ئەوەی کە ئیتر هیچی پێوە نەمێنێ بەڵام کەمی ئەکاتەوانێ ڕەنگەکەی ئەگۆڕێ وەک شانی پێستەکە دیسان پێستەکە تونگ ئەکاتەوە کۆلاجینە بۆ دروست ئەکاتەوە. هەموو کەسێک ئەتوانێ بەکاری بێنێ لێزەرەکە؟ هەموو کەسێ توانێ بەکاری بێنێ بەس ئیتر مەگەر بڵێین لەو کاتە ئیلتیهابێ هەبێ لەو شوێنەی کە تۆ ئەتەوێت لەیزەرەکە بکەیت ئەوەستی تا ئیلتیهابەکە چارەسەر بێ یا کۆمەڵە حاڵەتی وا ئەگینا هەموو کەسێ خانمان دووگیان ناتوانن وابزانم وانیە؟ لەو کاتە نەخێر نەوەڵا بێ ئیلا حەملەکەی دانابێ. ئینجا پەنابەرینە بەر لەیزەر. زۆر باشە دکتۆر بەگشتی هیچ ڕێنماییەک هەیە بە تایبەت تۆ باست لەوە کردوتە ئەو کەسانی کە کێشی لەشیان زۆرە لە دوای ئەوەی کایانەوەی کێشی لەشیان دابەزێنن ئەم خەت خەت بوونی پێست و کشانی پێستە دروست دەبێت هیچ ڕێنماییەک هەیە ئەو کەسانی کە پلانیان داناوە کێشی لەشیان دابەزێنن بە شێوازێکی تەندروست لەگەڵ ئەوەشا ڕێگری لەم کشانی پێست و ئەم خەت خەت بوونی پێستە بکەن؟ خۆی دابەزینی کێشەکە باشە یانی هەم بۆ تەندروستی هەم بۆ تەندروستی پێست بۆ هەمووی باشە بەڵام خۆی زیاتر ئەو کشانی پێستە لە کاتی بڵێن قەڵەوێکا ڕوایە لەبەرەوە وا باشە واتە هیچ ڕێگایەک نییە بۆی کام ڕێگەی لەم وتمان ئەگەر بەڕاستی کشانەکە زۆر بێ باشە لە کاتێکی کەما کشانێک ڕووبا ئیتر تەحەمولی پێستەکە تەحەمولی نامێنێ و حاڵەتەکە دروستە بێ. باشە لە دەموچاوی شاڕۆیە دکتۆر؟ لە دەموچاوە کەمتر زۆر زۆر بە دەگمەن بەس زیاتر لە جسمایە. بۆیە تۆ چونکە پێم سەیرە ئەو کەسانەی کە قەڵەون خۆ دەموچاویشیان قەڵەوە بەڵام قەت نەمبینیوە لەسەر دەموچاو ڕووبا. زیاتر یانی خۆی چەوری زۆر لە کۆمەڵە شوێنی تایبەتە. کۆ بێتەوانێ کۆ بێتەوە بۆ نە ورگی کە زۆر زۆر گەورە ئەبێ یا ڕانە ئەوانە زۆر گەورە بێ ینی دەموچاوگەر زۆر زینیش بێ ئەو شانە زۆرە نییە کە پێستەکە بەرگەی نەگرێ. باشە دوایین پرسیاری من ینی هەندێک جار ئێمە ڕاهاتوین هەندێک کرێمی سروشتی هەیە بەکاری هێنین یان زۆر جار ئەڵێ ڤازەلین بێنە و چوزانم ڤیتامین ئی تێ بکە و مەساجێک بەدەم چاوت بکە بۆ 10 بۆ 15 خولەک یانی هەندێک کرێم هەیە لە کوردەواری خۆمانا بەکار دێ شتێکی وا هەیە دیوێکی زانستی وەرگر پێ و ئێوە وەکو پزیشک لێی ئاگەدار بن بڵێن بۆ ئەم حاڵەتە باشە یا پرسیارەکەم ئەوە بەشێکی پەیوەندی بە کرێمەوە هەیە وەکو دواین دوو پرسیاری منە بێگومان 10 بۆ 15 خولەک مەساج کردنی دەموچاو بە هەر کرێمێک یان ئەو شوێنی کە ئەم کشانی پێستی تیا ڕوەدات گرنگە مەساج بکرێ یان نا؟ مەساج کردن گرنگە بە حوکمی ئەوەی کە تۆ ئەو شوێنی کە مەساجێکی زیاتر هانی کە خوێنی بۆ بچێ کە خوێنی بۆ چێ زیاتر ئەو شوێنە ساڕێژە بێت ئەنی تا برین و ئەوانە ئەگەر تۆ شوێنە مەساجکەی دیارە لە کاتی خۆی گەر برین نەوێ تۆ ناکرێت لە ناو برینەکە مەساجکەی بەڵام ئەگەر بۆ نمونە حاڵەتێکی وا ڕوویا کە برینێ نەبێ مەساجکردن ئیسفادەی هەیە بە نسبەت کرێماتیشەوانێ ئەبێ بەڕاستی پێکاتی کرێمەکە چییە؟ یعنی هەموو شتێکی سروشتی شەر نییە تە تۆ تەندروست بێ ئەبێ بزانی ئەو شتێک کە تۆ بەکارینی چی تایە ئایا بۆ نمونە سە بۆ نمونە بۆ ڕەشی ژێرچاو ئێمە زۆر جارە توانی خەیار چکە ڤیتامین کەی تایە بیکەیتە سەری ئیسفادەی لێ بینی ڤیتامین سی و میوانەی ڤیتامین سیان تایە بە شێوەیەکی گشتی بە خواردن بێ یا بە زیاتر بە خواردن ئیسفادەی لەکەی یعنی ڤیتامین سی یەکێکە لەوانەی کە بە کرێمات زۆرەی نووسین hyaluronic acid retinol ئەمانە هەمووی کرێماتن بەس ئەبێ بزانی بەڕاستی پێکهاتەکەی چیە ئیشەکەی چیە ئینجا تۆ بینوسی هەتا هەر هەنگاوێک زەرەر نەیە بەبێ ڕاوێژی پزیشک نابێ هیچ هەنگاوێک بەخوا بۆ پێست بەتایبەتی ئەبێت ئاگاتان لێ بێ دەستەکانە خۆش بێ دەست خۆش بێ دکتۆر گیان سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت ماندوو نەبی دەست خۆش. چینە.